سەرلەبەیانییەکی زووی ساردا، لەناو بازاڕی تەوێڵە هەمووان باسێکی گەرم لەسەر سەردانی وەفدێکی عێراق دەکەن بۆ کردنەوەی مەرزی شۆشمێ وەک مەرزێکی نێودەوڵەتی. بەرەو مەرزەکە بەڕێکەوتین، وەفدەکەی عێراق گەشتنە مەرزەکە کە پێکهاتبوون لە نوێنەرانی 12 وەزارەت، لەگەڵ پێشوازی لێکردنیان دەستیان بە کارەکانیان کرد. شاکر جبوری سەرۆکی وەفدەکە ڕایگەیاند، ئەوان تەنها لە ڕێگەی ڕاپۆرتێکەوە ڕاستی و دروستی مەرزەکە دەگەیەننە حکوومەتی عێراق و دەشڵێت مەرزی شۆشمێ یەکێکە لەو مەرزانەی کەرەستە پێویستەکانی تێدایە و کەموکورتیشی هەیە. جهە لسنا نرفض منفذ. ئەم وەفدە نەهاتووین بۆ ڕەفزکردنی مەرزەکە یان قبوڵکردنی. ڕاستی و دروستی مەرزەکە بە نووسین دەگوازینەوە بۆ سەرووی خۆمان. ئەم مەرزە لایەنی باش و خراپی هەیە. هەموو لایەنە باش و خراپەکانی بەرز دەکەینەوە. بەڵام تا ئێستا وڵاتی دراوسێمان ئێران ڕەزامەندی لەسەر مەرزەکانی شۆشمێ لە تەوێڵە و پشتە و کێلێ دەرنەبڕیوە. کاوە عەلی جێگری پارێزگاری هەڵەبجە ڕایگەیاند، کارەکانی کردنەوەی مەرزی شۆشمێ لەسەر ڕەزامەندی ئێران وەستاوە، ئەو کەموکورتیانەی کە هەن لە مەرزەکەدا چارەسەریان دەکەن. هەموو جارێک داوامان لێکردوون کە لای ئێمەوە کارەکان تەواو بووە، سوپاسی ئەمانەکەین کە ڕاپۆرتەکانیان هەموو جارێک بە شێوەیەکی ئیجابی ڕاپۆرتی خۆیان نووسیوە، ئیش و کارەکان لای ئێمە تەواو بووە، تەنها ئێستا لای ئەوان ماوە کە پێویستە ئەوانیش موافەقەتی ڕەسمی خۆیان وەرگرن و بڵێن ئامادەین بۆ کردنەوەی مەنفەزەکە. ئەو کاتە موشکیلە بەسیتانەی کە هەیە تەواو ئەکرێ لە کاتی بە نێودەوڵەتی کردنیان. لەم مەرزە لە ساڵی 97ەوە تا ئێستا ڕۆژانە بارێنین، بارەبەین، چیمەنتۆیە، میوەیە، ئەو شتانە ئێنین وەبین. ئەگەر ئەم مەرزە بکرێ بە نێودەوڵەتی بە تەئکیدی لە ڕووی بازرگانیەوە بۆ سنووری محافەزەی هەڵەبجە و تەنانەت تا کرماشانیش ئەو دیو و ئەم دیو ئیسفادەی لێ ئەکەن. جا داوا لە حکوومەتی ئێران و حکوومەتی مەرکەزی ئێراق ئەکەین هەماهەنگی بکەن ئەم مەرزە بکرێ بە نێودەوڵەتی و بکرێتەوە لەبەر بەرژەوەندی فەقیر و هەژاری سنووری محافەزەی هەڵەبجە و تەنانەت تا سنووری محافەزەی کرماشانی. بەپێی وتەی وەفدەکەی حکوومەتی عێراق، ئێران نامەیەکی سەبارەت بە مەرزەکانی شۆشمێ و کێلێ و پشتە ناردووە، ڕایانگەیاندووە ئامادەی گفتوگۆی بەردەوامن بۆ کردنەوەی مەرزەکان، ئیدارەی هەڵەبجەش چاوەڕێی ڕاپۆرتی لیژنەکە و دوایین ڕەزامەندی ئێرانە بۆ کردنەوەی مەرزەکە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، مەرزی شۆشمێ لە ناوچەی هەورامان.